سلام علیکم. بە بۆنەی ساڵی 2023ەوە لەگەڵتانین لە بەرنامەیشت لەگەڵ گروپی هونەری ئەستێرە و لەگەڵ کاپتن قالە و شێخی گیان. شێخی گیان، گەر بکرێ یەکەم جار تۆ خۆت بناسێنی. واللهی با ئەو خۆ بناسێنی یەکەم جار. کاک شێخ، یاڵا برامەتیو. کرێ تو خۆ بناسێنی. ئەرێ ئەو شەڕە چی ئەتیو برام؟ زای چێبانە بیتە ناخۆشیمان قالە. ئەتو خۆ خۆت ناسێنی، خۆت بناسێنە. خۆ نەناسێنی بەخوای دەزانی دەکەم. سەگێ دەی. ڕاست پێشت خۆم دەناسێنم. ئەتە خۆ بناسێنی. وەڵا. فەرقمان نییە. کاکە ئەرە چی شتی سەم خۆ بناسێنی من خۆم نەناسێنم بەس بەم. برام قانونی بەرنامەی وایە. قانونی بەرنامەی وایە. ئەتو تازە گوتم ناو چییە؟ شێخی گیان. ئێ تۆ ئەوە تۆ. والله ڕاست. چاوەڕێ دیکە لەگەڵ برایە. برام ئەوە بە زەمانێ من نفوس لە بۆ دەربێنم وەرە کاکە گیانە تو خەریکی وەی با. برام تەمەنت وەرە نفوسی چەندە؟ جەنابت. وەرە کاکە دەمەزالک برا درم تەمەنت چەندە و ناوی ڕاستی چییە و هەندێک شت لەو بنێرانە چ لێ لەو ئەچ بنێرانە؟ عەمە تەمەنی من دەیە. وەڵای برام کردی بێتان. برام ئەت خۆت ناسێنە. والله هەمیشە قسەی وی بۆ خوای پێویست ناخۆ بناسم. وەرە تخوا. کاکە وەڵای بدی ناخری بەرنامە و کوێ پشتی والا. کاکە خۆ خۆ شێخ خۆ بناسێنە. ئەمە شێخەمە ئەو قالە. هارە وامەیە. کاکە ئەو تێکۆنێکی بۆ چییە؟ خەڵکە تێکمان برام تەمەنت چەندە؟ وەڵای کورەیە کۆمرم. کورە شاپ و پیلاقی قەدیمترەوە. بەخوای. ئەوەندی بەبیرم بێ حتا ئەو جێ بەبیرم بێ مارمان لە ئاقاری بوو. لە ئاقاری فامی کردەوە. ئەدیکو علاقان فامت کرد. یعنی قالە ئەتوو ئەمرت پێ دەشتە چییە؟ نا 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 نا. یعنی تو برێت دۆکان. ئەمە ئەمما دەشتەشینە. ئەگە ئەو قسەی نەدەکرد قەتلیت خۆش دەدەم. تا برام ئەسە برام بە زوانی خۆت بناسێنە، ناوت چییە، ناوی بەڕێزت چییە، تەمەنت چەندە، لە کوێن دەردەژی، لە کێوی دەست بەکاری هونەری کردووە؟ والله برام ما کرێ چی مارد بێ جێ جاران لە مختاران لە پرسیارە لێ دەکا. وەڵا بەخوای. توش برام تازشتان نەخوا وانە بەرنامەیە خۆت دەناسێنی یان نا؟ نا چ دەکەی؟ وەڵای زنا خۆت بناسێنی برام. کاکە گیان ئەمە ئەو شێخەیە ئێم والدم پەیوەندی بە جەناب دنیا. ئێ وەڵاهی ماریشمان خەرچی گوندیمە عەشایەرم خەرچی گوندیمە و تواوە. ئێ بەسە کاکە بە تەمای چییە؟ باشە برام وەڵای لەگەڵ ناگوتری. کاکە بە قالە ئەو بە تەمای شتێکی خراپە لەگەرمە. عینوانمان لێ دەپرسی، شتمان لێ دەپرسی. بەخوای ئەوە تەلەیە ها. کورە برام خراپ مەڕۆ بەرنامەیە. قالە ئەوە تەلەیە. کورە بەرنامەیە برام، ئەمن بەرنامەی وا ناکەم ها. قالە ئەوە تەلەیە. پێ مەکەنە ئەوە تەلەیە. درەنگە، درەنگە وەختی بەرنامەی کار. کاکە بەرنامەی برام درەنگ دەکەی. تێکی بڕۆ گرەڵە برام. شێخ قالە جەنابت بەخێر. تەلەی لۆ من دانایتەوە. جەنابت بەخێر بۆ بەرنامەکەمان. چاوەکەم بەڕێز خۆش بێ، هەموو لایەک بەخێرن، ئەوەش بەخێرن. چاوەکەم. ئەی ناوە بام بەخێرهاتنی نەک، بەزەم بەخێرهاتنی وی دەکەم. بەشی گەرمە لۆ لێت دێ. ئەی من- برام ئەگەر بکرێ خۆتمان پێ بناسین. کاکە، وەڵا هەو شێخەی. هەنی شێخە، فێسبووکێکە لێکەی نا. کاکەم ناو ئەسڵی خۆ ناو محەممەدە و خەڵکی شاری کوێم و لە هەولێر نیشتەجێ مشتاقە و ماڵی 2017 و 18 خەڵکی کاری هونەرین و زەیدر ماڵی 2017 ما. نا، نا، ماڵەکەی نارم وەڵا. بەس لە 2017 خەڵکی کاری هونەرین و تا ئێستاش مەی نابەردەوامین. تا برام. لەگەڵ گروپی دەرسێرە. وەڵای ئەو ناس- ئاقری ناوشت خۆی. ها، ناس- لە تو ئاخرتر دەرسوو. ناسرای بە کاک بەقالە و خۆی بە قالی دەڵێن. ئازیزان ئێمە هەمیشە لێتان نەبڕاوین و سوپرایزێکی گەورەشمان بۆتان هەیە. فەرموو بینەر بن. يا حافظ المحفوظ. الموزي خولي بلاي كرديا كوري كابرا. کاتە جارێ بێ پارەم بدێ؟ ها؟ پارە، پارە. پێ، دای پێ. پارە چییە؟ پارە چییە؟ عانێ لە کردمە. ئەی عانێ پارە مستەقیفا بدێ. کردە کردیان پارە. بێ پارەم دێ کاکە. لوستە- پارە پێ نمایە. لوستە کوڕی پارە. ئیشم پێیتی. ئیش چ پێیە؟ ئیشێکە خێر. کورە دە بڕۆ. ناگوترێ. ناگوترێ، ئەدی دەستە چ ب- قسە پێ نەکە. خوا، خوا، ئەستەغفرالله. کاکە دەبینە پارەم دێ. نادەم. لو؟ نادەمێ. ئەم بەستر پێرە پارەم نەدایێ؟ چی، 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 چی؟ بەسر پێرێ. بەستر پێرێ. وەرە کوڕە بە توی شێ دەکەی؟ پارە هەموو ئێمە دێتە دەرێ ها. چەند دام؟ نەما باوە، نەما ئاگای فرسی نابا خرب بدەی هەڵی هەڵی دەیکەوە. لە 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 هەر گرتووە لە بن بالیف لە بن کانتۆر وەزانی نازانم لە بن کانتۆر لە بن بالیف. ئەدی. چەند دام ڕاوڕە چەند دام؟ کورە بەستە پێرە ڕوبعەکەم نەدای بۆت بەش بکاتە سێ چار ڕۆژ دیکە. ئەوە چییە ئەوە؟ برادەرم هەیە فەقیرە فەقیر فەقیرە بابی نا ئیش نییە بکاتە ڕۆژە هەزاری خرزە. ئەس ئەمەشی شێ ناکەم ئەمەشی شێ ناکەم ئەمەش فەقیرم ئەمەش زۆر ناکەی. ئەمەش فەقیرم ئەمەش فەقیرم. ئینجا ئیش بکە. ئەزا کو بم لێرە بشی بلۆکم پێ بکەی دێ بلۆک هاوردێ سەر شارم ئەو بینای گەورە گەورە بلۆکت بۆ بەسەر خەم. ئەجا بۆ چییە یعنی؟ جۆرە ئاسان. خە بۆ نابێ بیکەی؟ نا نابێ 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 بۆ نابێ بیکەی بۆ نابێ بیکەی هەندێک شکل زمانی خۆی پێ لێ ناوە پێ ئەدێ. پارە ئەرێ وەڵای لەگەوەی ناکە کاکە لێ بێ پارەم دێ. لۆستە لۆ بەس لۆ ئەم واتا بدەم. زای عمرم چەندە؟ چەندە؟ 18 سالم. چەندی؟ 18. ئەجا چەند من زۆ عمر 70 80 سالم چه قابلی؟ 18 سالم ڕابەک لەو بەرکەی نییە. ئەجا ئەمژ ئەو 70 80 سالم ڕبعك لەو بەرکەی من نییە. دەفڕۆتێ. بەس پێ مری پارەکە لۆ چێ تا بدەم. کاکە سمە ئەو سەری سارە هەنج سەری سارە. چ سەری سارە کورێ؟ ئەو ها ئی سەری سار بۆ نا یەکەم ڕۆژ بۆ ئێستا لە 2023 دیتیا. یەکەم دیتیا. ئێستا ناکە 2023؟ با. ئەز یەکەمی ڕۆژی ئاهەنگ دەگێڕێ لە هەموو وڵات و هەموو شار و وڵات ئەوە چێچی. زا کوڕی من کوڕە فەقیر چ بۆ حاڵی دایە بەس پێم نارێ. جلو چیم بۆ حاڵی دایە؟ دەسمە شێو خەرکی دەگەڕێم. لە چێ دەگەڕێ؟ لەسم لە هۆلێرە دەگەڕێم. ئەدی سەی پێ سوتا لەوێ هەر بگەڕێ. جارێک نەدی باتوو بێ پێ زەقەلەکەم بابێ خۆ دانیشتی دەی. ئەوە نوا دانیشتوومە. ئەز ئاکەویشت پێم لێ بێ بابێ خۆ دانیشت ناچێت تو. کورە بڕۆ. وەڵی دانیش بەس قسەم پێ ئەڵێ. ها؟ بەس قسەم پێ دەری دانیشتوومە. وەڵا جا خۆ تو بخۆ دوانە خۆت کردووە. شە کورە عالەمێکە بابێ خۆی حەساتەوە. ئەرێ و برادەرم ژنی نایە بابی جێ لۆ کڕیە. جێ بسیار گەورەکان. ئێ جێ حەبە. کورە جێ لە قەدیمەوە هەیە. ئێ. ئەمە ئەی پیرە دزی ئەی پیرە پیاوەتیمان بۆ جێبەی کرد. ساری دوو ئەوە سارە خانی دوو قاتی کام لێ کڕیە؟ ئەجا چێ ئەوە شێخە وەستای بلۆشی پاش دەکەم با بلۆ، چه سا بلۆ کرد بۆ دانێ و تا ئەوە چ کورانە، سێیەکی وە بڕۆ نا، چ عەیبتە؟ وەڵا، تموحت گەورە نەبێ، نا قەت. ژنی لێ هینیا چل مسقاڵی لێ کردیە؟ ئەوە تا ئەوە پلە خەجیزە فەقیرە چاوەک و گوێیەک و لاقەچینێ بۆ دێنم و چ عەیبێکی؟ بەس ئەوە دێ منداڵی نابێ، بەس منداڵتان لۆ چی کا؟ چاوی نییە، دەستی نییە، لاقی نییە، منداڵیشی نابی، هیچ نییە. مهم شوێنەکە بە خۆی تێ کوتی بچێ ماڵی خۆت و حاڵی خۆت و تاو خەڵک بڵێن ژنی هەیە. خۆ ناڵێن ژنێکی ناوە چاوەک و لاقەک و جێیەک و هیچ شوێنێک. بەرە وەڵاهی وە دەرێ. شێ قسەی وا دەکا. کورە هەرچی خزم کەسە. فاتیحی ئەوە فاتیحی برات. عوسمانی مامم. هەر یەک شت دەکاتەوە. قسم هەرش براتە. عوسمانی ئەوە برات. خارم عەزیز. خارم عەزیز. خارم عەزیز. دەی قسەی بە خارم عەزیز برێنەوە، دەی. نا، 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 خارم عەزیز پیاوی چاکە، ئینسانی چاکە، خۆشم لێوە. کاکە، ئەمن برادەرەکم ئێ شێخە. بانگی دەکەم، سێ ئیشت بۆ دەکا لە بلوک و بلوکان بۆ دادەنێ و تا، وەتەمای چی؟ بخۆ بڕۆ ناوی. هەر ئیشێکم لۆ بدینەوە؟ ئازاکوە بچم بگەڕێم ئیشت بۆ بدیمەوە. کە موبایلەکە، موبایلم دێ بە تەلەفۆن بۆ شێخی بکەم، زانم مۆستای شێخە بۆ بکەم. برە شێخە گیانی نارێت و؟ دەڕاوەستە. مامۆستای مەکە. جەو نییە وەڵڵا. ئەلو شێخە چاچی؟ ئەرێ دەوەرە بزانە عەمەل و مەمەلەت ناوێ، ئەو کوڕۆکەم هەیە بزانە قەت ناوێ لەگە خۆت. کورە تەنگەی ئەسوورە هەر بلوکای لی باکە. کورە بڕۆ بینای 20 قات بەسەر دەخە تەقەی سەری دێ. کورە خەفتەشی پێ بکێشەوە سێ قات لەخۆ تەقەی سەری دێ. وەڵا بەس مەیکوژە. برێ بە چەندی، بە چەندی؟ ڕۆژی چەندی دەدێ؟ 25 هەیە. کورە وەڵایی نا. کەمەکە دە بۆی زیاد کە. ئێ دە باشە، دێ، دێ، مادەم دێ و زیاد کرد، دێ، قەینە. دێ، خوار، خوار، خوار. لۆ قۆلی پێدی کردی؟ ئینسانی چاکە. کردی 25 ڕوبعک ڕۆژ. دە بڕۆ، دە بەتەمای چی لەوەی زیاد کرد؟ ها؟ 25 ڕوبعک. تو بەتەمای بمکوژی کاکە، بەتەمای بمکوژی. وەڵا نا، گۆتی کوڕی تو نەبی، دەنا بە 25 ڕوبعک چی ئێ، کردی؟ باشە، مادەم ڕەحبەکەی دەدەمە گۆ 25 ەکەی بخۆ. ئێ، دە تۆ. میمێکم دەقەی کێ بکە. ئەجا بۆ خۆ دەسە سەری ساڵێ، دەچێ بنە ساڵێ، دەچێ ناوەڕاستە ساڵێ، مشکلێ خۆتە. نا، دەسمە تێنیشتی. ها؟ دەسمە تێنیشتی. مشکلێ خۆتە. دەبرە کاکە، دە پێنج دەقەی ساعەتی شتەکەم دە تۆپم. دەرە دەخوا. دەبرە عەمە، دەبرە. هەتی مەرە ئەوەندەی کامل گرتیە ئەو قیافەت دەخۆم ئەرێ واللە. ئازیزان گەڕای لۆلاتان هیوادارم ئەم کورتە فیلمە جێگای ڕەزامەندی ئێوەی لەگەڵ بێت و و ئێستاکەش گەرەکە و بەسەرهاتێکی خۆشتانی خۆتان لۆمە باس کەن لۆ ئێمە و بینەران. باشە خە باس. وەڵی جەنابت باسی دەکەی و نا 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 عەدالەتێکی بکەم یەکەمین جار شێخە خۆی ناسان ئەو جارە تو باس کە. نا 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 وەڵی برام عەدالەتیە. ئەخە شێخە خۆی جوانە ناسە ئەمن جوان خۆم ناسە. ئەخە برام هەر یەکەم جار پرسیار. وەڵا نا. وەڵای شێخە قسەی باسی بەسەرهاتی دەکەم. دەی شێخە بەسەرهاتەش خۆش. بەسەرهات وەڵی بەسەرهات دەکرێتە فیلم، فیلممان زۆر لە خۆتان چ تەماشا کەین هەموو بەسەرهاتە. ئەتو نا نا شتێک لە کاری وەڵا. بەسەرتان داهات بیتن. لە کاری هونەری؟ بەڵێ. من بخۆم دوو ڕۆژە بووم ئەکتەر و بەعس کاری هونەری لۆم دەکا. باشە کاکە. لای مەسەلەی بەسەرهات بگێڕمەوە. کورە برا ئەوە دەبگێڕەوە، مەگێڕەوە، وەڵا. بگێڕەوە برام. ها؟ لای مەگێڕەوە. بەسەر دەستێم کەس پێ نەکەنی. وەنە. پێ دەکەین، پێ دەکەین، پێ برا، من دەکەین. ئێستا ئەم پێکەنی پێ دەیە. تخوا نییە؟ اعترافی پێ ناکەین. ئەخە مشکلەکە ئەوەیە، دەنا خۆ دەگێڕمەوە. کاکە لە بەخاتی، برام لە بەخاتی هەوادارەکانت و بینەرەکانی ئێمە. ئەخە باس کەم. وەڵا شتێکی کۆمیدی نییە برێ کۆمیدی بەسەرهاتێ. ئێ بەسەرهات خۆ برام، بەس بەس بەسەرهات واقع بەسەرمان هات لە تەمسیلێکی. بەسەرهات خۆ دایمە کۆمیدی نییە برام. بەرێ، دەبرێ کاکە. باس کەی؟ باس کە کاکە، دە باس کە. ئەوە قۆڕە باس نەکەی قالە. قالە بە قوربان دەبم. لە ئێستا شیوای تێ نەکەن. ئەوە لە مەسەلەی بەسەرهات، وەڵا بەسەرهاتەکە کۆمیدی نییە، با گوتە ئەوە لە بکەم. نا، تا برام. نا، نا، وەڵا خۆی سووک کرد. گوتنی. نا، نا، برام. نا، نا، ئەوەیە جارێک لە گوندێکی تەسویرمان بوو. لەگەڵ جەماعەتی لێ گوندی؟ لە گوندی ئەوەی بوو. سەیدان بوو، ئەگەر پێ بزانی. چێندەر؟ سەیدان. ئێوە جیرانمانە سەیدان. ئێ، جا لەوێ بووین لەگەڵ جەماعەتی کەناڵ تەسەوف و ئەوەی. کاوە حەسەن، مام کاوە حەسەن و جەماعەت. ئێ، عەلا کوردین. وەکو ئەوانە. چێ تەسویری، وەڵا وەختی نیوەڕوانێ، وەختی نوێژی بوو. چینە مزگەفتەشی بە حساب و تەسویرمان تا چینە مزگەفتێ وتم باسی نوێژەکەی بکەین. تەماشا دەکەین پێنج دەقە، دە دەقە لای دابوو، مەلا هەر بانگی نەدا. کەسێکی نەبانگدا. ئەکتەرێکی خۆمان، زامدار، لەوانەیە بناسی. زامدار باوەخەلانی. ئێ، ڕێز و وەڵا سڵاومان هەیە. گوتی لەوە برێ. لە هەموومان، لە هەموو هەمانە کاکە، لە هەموو تا برام ڕێز و سڵاومان لەوێ، لە لە هەر هەموو کاکە. ئەکتەرەکان هەمانە کاکە، ئەوەی ئەرێ ناوی وەڵا دێ، ئەوەی برام. ناویشی نییە. ئێ. وەڵا گوتی ئەم بانگەدەم. گوتی ئەم پێم دەرێ مەلا حەکیم و ئەوها. ئای، مەلا قسان لەگەرە. بۆ دەبڕە بانگە. وەڵا مایکی پێ کردم. تا ئەڵڵاهو ئەکبەر بانگی دا. دوای وەختیاشی گەشتە حەوالە سەڵات. ئەسە گوتی ئەڵڵاهو ئەکبەر، ئەڵڵاهو ئەکبەر، لا ئیلاهە ئیلا اللە. نە، لە کوردی بڕاندیوە. نەگوتی حەوالە سەڵات، نەگوتی حەوالە فەلاح، هیچ نەبوو. وەڵا پیرەمێردە شا بە غاردان بە گوپاری دەڕۆی مەزەکە دەبی وەڵا. هات گوتی ئەنگۆ تەمسیلی دەکەم، فشە بە نوێژێ دەکەم، فشە بە مەلای دەکەم، کردی هەرای لەسەرمان. هەر حیان ناموسبێت لەو مزگەفتەی. دواش ئەخیرێکی سەلامان دا، تێمان کان کاکە، ئەوە وەڵا ئەو غەڵەتی کردی فەقیرە. دا دەگوت ئێوە نیوەڕۆیان داوەتم هەبوو. ئێ گوتم ئەوە لە چی، ئەوە لە چی؟ حیان ناموسبێت بێت. یەکەم جار هەندێک قسە پێ گوتم. هەر دابەزە سەرمان، حیای بردی. ئەدی کاکە باش شێخە. شێخە بزانن چی هەیە، دەی. ئاه، دێڵە برام شێخە. با ڕوشن لێ بکەین. ما بەسەرهات خۆش، وەڵای ئەو نوشتان ناگێڕمەوە. با خەرک نەپرسێ، دوای شتە چێ ببینم، لە پێکەنی بۆ نیە. ئەوە پێ دەرم کۆمیدی نییە، ئەوە پێ دەرم کۆمیدی نییە. کاکە گوتیم کۆمیدی، پێ ئێ، ئەمن ئی خۆم دەرێم، ئی خۆم، ئی جەناب نارم، بە حەیاتی کۆمیدی پێکەنیم بە جەناب نارم. درەنگدان، درەنگدان. ئەتو کۆمیدیش بەم پێکەنیم پێ نایە. کاکە، ئەمە سڕی خۆم بە کەس نارێم. بەسەرهات و سڕی خۆم بە کەس نارێم. تەمەن و عەمر و ناو نیشان و ئێ. ئەو شتانە بە کەس نارێم. چت هەیە لە خۆت برێت تا ئیش خۆت بکە و عەقڵ بەم دانەبێت. ئەم خۆ بەس لێرە دانیشتی. برام، هەر نوکتێکی کاکە، خۆشمان. ڕۆژە. کاکە، ئێ، برام، ڕۆژە. هەر نوکتێکی خۆشمان لەو ژێڕاوە. نیتی، هیچی نییە. ئەو ژیانی بەس ئەم مەینەتیە. نوکتێکی خۆم زانە خۆم زندگی کەمە تەمسیلێک ئاخر لەو بەتوێ. وەڵا ڕاست. ورکا برای زۆر غەریبە، ها. تازە زانی. ژێرە نییە خە. باشە برام، مادام ئەوهای لێ هات، شتێکتان پێدرم، نابی پێدری من بکەن. نێڵێ دێ. نابی پێدری من بکەن. قالە لە ئێستاوە. ئەو شتی بێدری مەکە. بێدرام بکە، ئەمە بێدری نەکرێت، بێدری. نا، نا. وەڵا تخوا ئەمە. ئەرێ، وەڵا ئەمە. دا ئەو شتیان بێدری کاکە، مەکە. عەلا کولین. کولین دەی، کولین دەی. کولین. دەی شێخە، برام. با قسەشی نەکەم، بڵێم لێرەکانە های لێرە های دەکە، دەی. نا، برام، هەر ئەو جارە بێدری ناکرێت. هەر کامەتان یەکە گۆرانیەکتان بە دری خۆمان لۆ دەرێ. ئازە خوا ئەم گۆرانیم بزانین، مالێ دەخۆم، ئەکتەر لە خۆم دەچم، دەمەوە گۆرانی وەی بێژ. خوا. ها، قسەت کرد. خۆمان بی، خۆتان بی، گۆتەنی گۆرانی نازای پێ دەرێ، شتێک بیتەوە دەزانی گۆرانی چیا؟ چی؟ دەزانی چیا؟ ئەمە کابرایەکە تۆزێک فەقیر عارەب. وش. ئەگە ئێستا گۆرانیم بزانی باە دەبوومە گۆرانی بێژ نەدەبوومە ئەکتەر. ئەوە یەک. دوو ئەگەر بێ باسی دەستی ڕسمی بکەی ئەمن لە لە یەکی ابتدائی هەتا ئەو حەدێکە یعنی ئەوە نامینێ ڕسمی بکەی لە امتحانات شتی ئەو زەمەتە سەفی شەشی ابتدائی ئەو زام شتە چیوالەیە کە دەگەیە مەرحەلەی دواناوەندی ئەوانە نامینێ ئەو زام ڕسم هەتا ئەو وەختی ئەمن سێ ڕسمم دەزانی یەکیان شاخودا شەخەتاقەکە شاخوداقەکە ئاوا پێ خوارێ سروشتی کوردستان. دوانیشیان هەردوو هەر ئاڵای کوردستان بەس یەکیان بە شەکاوەی یەکیان بە ڕاستی. ئەوە باسی دەستی ڕسمی. بێ باسی گۆرانی بکەی ئەم لە سەفیەکی ابتدائی هەر یەک گۆرانیم گوتیە مامۆستایەکی نوێ داهات کاکە داهات یەک بە یەکمایە دەستا ئەو یەکەم ڕۆژ بوو هیچ ئیشی نەبوو دەی بووە لە هەست نییە گۆرانی نۆبرێ. کاکە ئەمن هەر یەک گۆرانی گوتە سێوا مێوە چ جوانە ترشە و شیرینە و هەرزانە ڕۆژەکە چوومە ناو باخان دەستم بردە ناو پەلکە سێوەک هاتە ناو دەستم لێم کردەوە بە ئاسان خواردم بەردی دەستە وەڵا هەر وەڵی دەزانم کاکە ئەم گۆرانیم بزانم بە دات میرە دیار چوو چای دادەنیشتم وەڵام بەعسێک تر دەکەم عومر و ناونیشان و تەمەن و پێ. کە وەڵا هیچ لە من گوتە مختاری ئەوەی بەعسی ئەوەی لۆم شتانە من دەکەم. باشە برا. ئەرا زۆر غەریبە ها بەخوای. گوم دا خوستری دەری درم بەشێنەوە جارێ بە قسەم کە وەڵا من بزانم بە زوو درم دەشکات بەخوای. ئەدی کاک خالە ئەمە ئۆندی لە ڤیدیۆکانمان دیتیتمان ئەتو دەنگت خۆش و لە زۆربەی لە ناو سیارەش بیخەمە سەر رادیۆ ئەلجەزیرەی برام ئەز ئەتلوم وتیقەی حەقی دەنگ ڕاست ئەمن گوێم لێ بووە زۆر سفر پاش بەرزی. زۆرم گوێ لێ بەدەرن دەنگت خۆش. قالە یانەی من نەکەی. وەڵای برام ئەزە خۆش بی خۆش نەبی گۆرانیەکمان لێ. قالە یانە مەکە یانەت دەکەم. بەخوای دەنگم خۆش نییە. بەخوا گۆرانی شێر دەبی. بەس دەرێم برێ نارم دروێ. زۆر لە بەر خۆم زۆر گۆرانی دەرم. بۆ خۆی ئەوە چاوی مەزبوط نییە. حەزی لە گۆرانیە. ئەمن زای کوێ هەر بەزدی بەخۆی زۆر جێ لە نوێ گەرمیان ڕادەگرم. دەزان؟ لە گۆرانە خاوەکان ئەردەلان بەکری ڕەحمەتی لەوانە زۆر. نوری گەرمیانی وەڵای هەمیش ئەزە گۆرانی چی؟ حەزم لە یعنی هونەرمەندە سام و هەیبەت خۆی هەر هەیە لە ناو خەرچی و خاصم لە کۆمەڵە هونەرمەندمان یعنی زۆرمان هەیە بەس یەکێکە لە هونەرمەندە باشەکانی فەرەنسیش زۆر ڕادەگرم. باسی نوری گەرمیان بکەین باسی مامۆستا فەراز زیرەک بکەین باسی ئەوانە کۆمەڵە کەسی دیکە نوخبەنە. کەسانی تایبەت جێگەی شانازین کوردی و جێگەی شانازین بەڕاستی یعنی ئەوانە ئەو دەنگانە دووبارە نابنەوە. ڕاستە لە کەسی تەقلیدیان دەکەن و دووبارە نار بەس دی تەقلید دەکات و هیچ نییە بەخوای ناگەنە ئاستیوان لەگەڵ ڕێزمەوە بەس دەستیان خۆش بکە دانێ یعنی لاسایی ئەو هونەرمەندانە بکەن چونکە خۆشە تو کەسەکت پێ سەرکەوتوو بی بیگی ئاستی و ئەوانە بەس ئەو دەنگانە تایبەت دووبارە نابنەوە. ڕاستە دەستەکان خۆش هەرچەندە هیواداریان قسە چی مەکە لە جدیاتی مادە یەک دەقە. هیواداری بە خاتری مامۆستا نوری گەرمانی و مامۆستا فەرازی گەشت. تو بام یەک قسەش لەو بینەرانە بکەم هیواداریشمانەی لاساییشیان دەکەنەوە بەڕێز و لاسایی بکەنەوە چونکە دەگەیە هونەرەکەیان تێک دەشێنن. بێڕێزی دەکەن. زۆر بێڕێزی. باشە ئێستا ئەتوو دەزانیت چیە ئەو بەرنامەی تو لە تەوەر کراوەی خراپەت دەمەک بەعسی دەستی ڕسم و سێوە مێوەی لۆم دەکەی گۆرانی لۆم دەکەی دەمەک لەم بێ مختاری گەڕەکی دەمەک بەعسی هونەرمەندی لۆم دەکەی هەتا ئێستا تو نهاتی بەعسی ئەکتەر لە بۆ من هەنەکردی هێشتان. ئەتوو ڕاوەستە دەگەینی پەلە لە چی بزانین ئەمە قوتار دەبی ئەوە تازە دەری لێ لۆلۆ مایە ئەوە ژەوایە. قڕ بەسەری. برا مە تو ڕا خۆ دزیەوە گۆتەنی کاوەرە لە گۆرانی. نا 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 بەخوای خۆم نەدزیتەوە. برێ. بەس بەچی گۆتم بەخوای مەسەلەن بەخۆشم زۆر گۆرانی دەرم لە ژیانی ڕۆژانە خۆم. لە حەمامێ دەرێتن لە حەمامێ. نا بەخوای. قەناعەت ئەمن لە دەبی لە پۆلێ حەمامێ دەرێتن. باوەڕ دەکەی لە پۆلێ تەفری بەوەی دەم بە ڕەحلێ. گۆرانی پێ دەرێ. خۆم کە زۆرە. باشە. ئێ بێ. خۆشە. سەقەر دەرێ لە بات بچی بخێنێ چی دەبێ لێ دەرێ. ئەو پۆلی 12 شار تەبعا. ئەو قسەی با بکەم. ئەزام هی- ئەو ئەوسا پۆلی 12 کاکم عەزام. کاکە گۆرانی تانەوە دەرێ دەزامە بەنە. ئەو عومری کەشف بوو. با کەشف نا نا ساقط بوومە زۆر. ئەرێ وەڵا. ئەوەیە. خۆی بەتەمە کرد. نا وەڵا کورە گەنجی کاکە. ئەوە چ کابرا کرد گوتیان کچەکە بوو کچەکە بوو کابرا گوتی نازانم چەند ساڵ بخێنیتم دامانە بەرێ بگاتە سەرفی شەش بە مێرد دەدەم. گوتی کچەکەش گوتی بابە لەبیر نەژی دو ساش ساقیت بوومە. ئەرێ حەزی لێیە. کاکە مەسەلە گۆرانی وەڵا حەزم لە گۆرانی ژنووری گەمانەیە برێم. برێ برا محتاجە زۆر. برێ کاکە. ئەمن نارێ مەگە تو دەرێ. ئەخە هاوکارمە مەسەلەن چەقۆ شتەکە غەرەت. گۆرانەکە لەگەڵ مۆسیقاکە یعنی مەسەلەن تو گۆرانی تێرە نێ نێرە لا عادي. يلا برا. مەسەلەن من ئەخە گۆرانی ئەوەی دەرێم. چێ؟ ئەوەی دەرێ دووریتان. ئێ تا وەڵای. گۆرانیش تایبەت ئێ. ونیا يلا. بەس دەنگ خۆش نەبێ بۆ دووریتان. لا برام. لۆم لێ مەدەن چەقۆ کورە ها. لێ تا. دەنگ دەچی جارێ. تا بەس جەڕا. نامێت چەپن جورێدا. ئەخە هەر نییە کورە ئامانە. وەرە برامەر نایە. چاو بکەم بۆ کەسی لێ نەمێنێ. نعم. يلا. نەڕۆن. وەرە دەبێت دەرم تحقیقاکە بەشم زوو دەڕۆم لە بەر ئەو برێ برام. دووریتان برینەکە پڕ لە ژان دووریتان دەرد و ئازار و سووتان دووریتان برینەکە پڕ لە ژان دووریتان دەرد و ئازار و سووتان بێحاڵم شەو یادی ئێوە دەناڵم دڵم هاتۆتە هەژان دەناڵم چاو پڕ بوون لە گریان خۆزگەر من خونسە دڵێ بام لەوێ لە ئێخای ئەو گوڵەی خۆشم دەوێ خۆزگە من ئەستێرەیەکی گەش بام دەرکەوت بام بۆ یارێ هەموو شاوێ. بۆ یارێ دەرکەوت بام نیوە شەوێ شارەکەم شەقام شەقام ماچ دەکەم جێژوانی ئەشقی من و یارەکەم شارەکەم شەقام شەقام ماچ دەکەم جێژوانی ئەشقی من و یارەکەم. دەنگیشی خۆش نییە. دەنگ خۆش نییە وەڵا. نا نا. لۆ نارێ و دەنگە پێ خۆش بوو. وەڵای پێم خۆش بوو. بە حەق خوا پێ نەکەێ تەنەکەی ڕوونێ مەڕایە قەدیمەکان بدەم خۆشتر بلو. ونێت خوا ئەو خاست ئەوەی مەڕایەکە لێ شپشارێکی پێم لەسەر کرد. ئافرین. دەی کاکە دەی. تەنەکە شینەکە. ئەوە گوتمان دەی کاکە دارێ بم دەکەن کە سەرمان هێشان بەخوای دەزانم دەنگ خۆش بوو. وە شێخە دادە بەسەر سەرمان هاتم شەو. لەبیر نەبوو پێشی کاک قالا گۆرانی برێتن پێتان برێم پێشەوەی ئەو گۆرانی برێتن یەک و حەب ژان سەر پێ خۆتان نانێ. تازە بێ و شتێکەش باگەمەش بکەین سەر بەرنامەکەی خۆش بکەین. بەر ئەو لەو ماتینە شاری یاری ئەتۆ نادی مەریالعابە یاڵا بێ یاریەکە لە نێوان شێخە و قالە دەبیتن لە سەپەندی پێشینان. لەگەڵ بەنمونە بە نمونە ئەتوو دەرێی وشەکی دەرێی قالە دەبی لێ تەواو کاتن. یعنی ئەمن بەندەکی بزانم و قیچەکی برێم قالە دەبی لێ تەواو کات. قالە تەواوکە. وەلا ئەو نەشۆ بۆ نەستا بۆ نەستا دەرێت ئەو نەشۆلامەیە. دەکا. نمونە قالە دەرێ ئەو نانە نانە دەبی لێ تەواو کە برێ ئەو ڕۆ نەخوانە. ها؟ قالە ئەوەی برێ. ئەتوو ئەوەی نارێم تەواو ئەمن نمونەم لوی نانەوە. ئەوە خۆ ئەمەش دەکەینە ڕاستی نمونەی. يلا برا. هەموو جارێ نمونە لە ئیمتحانێتەوە. ئەزا باشم کلاکۆسە شوێن زای چیەکەم زا دەست بچای لێکە. کلاکۆس چیە کورە؟ کورە فین کلاکۆس. يلا دیا بکە. ئەو تاخیر بووم دێ. چیە فین کلاکۆس. لا ئەم ناتمە دەرێ. ئەو داتامانەوە یەک. کاکە شێخە پرسیار لە قالێ ئەوە ئەم دەی پرسیارێکم ئەم دەی پرسیارێکم ئەم دەی پرسیارێکم. قسەتە قسەتە. دەی. پەندی پێشینان لە شێخی پرسە. زۆرە جار گوێی لێوە. برێ کامە؟ ها باش تاکە بە مێشکی دادەدا. ئەوە لە چێ دەیکرد؟ یا مێشک هەیە. ها بایکۆتی هەیە. تەواوە. ماڵی نەخۆری. لەوێ سانتێ. لۆ مەجیدە سۆری. ئافەرم. نا نا غەڵەتە. لا. فەتاح سۆر. مەجید نییە. قەناعەتت هەبی مەجیدە. فەتاح. والله دۆ خاڵەکی گۆڕان، گۆڕان مەزیدە. والله من چەکمە سۆرم جێ بووە. ئەی دەمادەم لۆت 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 لۆت. ئێمە ماڵی نەخۆی نە لۆ چەکمە سووری. نەخۆش سوورێ. وەلا. ئەمە سوورە؟ کەسمان نەمازانێ دەقەنیە. سەرچم. شیرێکم؟ يلا دەی خلش. نا نا دەسڕێگە. سوورێ؟ سیار ئەتۆشی. کورە بیا من لەت ئەوە پێشترێش لە هەموو جێی چه هەست سڕێ منی دەخوارد فێری دەم دەکرد. دە کە لە بەنزینی 690 وە پێشم دەکرد هەم جارێ ئانا. لەولا پست ختمایل داهاتەوە ژووری. دەی دەی ئێ ئاسانە کاک نەیگوت. کورێ هێشتا گۆتێ قالە بکە. خەریب کەشفی کرد ئێ دەی دەی. خۆ تێک مەدە. قالە چەند قسان لێ پرسمەوە؟ چار خل بەس چار پێنج خل بەس. ئێستا دوو قلە کردگۆ؟ دەرم لەس دوو دەبی دوو قلام بزانم. دەی دەی وەخت بینە دا. يلا دەی دە باشە ژیزە. يلا يلا دەی برام دە پرسیارەکەت بکە. کورە کاکە دەڕا باشتە چی بزانم. دەڕا. کورە ئاسان ئاسانکارەکان لەو کەم. پەلە لە عەجەلەی مەکە. باوەڕ دەکەی باوەڕ دەکەی ئەوە تا سمێتانشی هیچ پێ زانانی. یعنی هیچ پێ نییە. زانی لێ زانی لێ. یعنی هیچ پێ نییە. نا نا عەقڵی نییە. یعنی هیچ پێ نییە. وەی بەو. نیتم. نیتت. شيخە؟ نیتم. نیتت. نیتم. نیتت. ئەگەر ئێستا یەک پەنیری دەپرسم. دەی دەی خۆ بکوژی ئێستا دەڵێ نانەکەی نانەکەی. والله. نانەکەی نانەکەی چیە؟ دوای ئەوم لێ پرسم نازانم بۆی. برام کامەتان دوو قلی بزانن دەبەنەوە. دەی. دوو قلی بزانین. ئێ قلەکم زانی ئێستا. نەتزانی گوتی مەجدە سوور. تەکمە ئێ کاکە نیوەم زانی یەکە. کورە خەدا حەسوور. ئێوە لۆ خۆی نیوەی گۆ. دەی کاکە دەی. يلا برام. کاکە دەرێ. دەرێ. دەرێ نازانم چێژوە دەرێ بەس دەزانم دەرێن دەرێ. شلونی. باشە نابێ قار هەردووش پێکەوە لە دوێک بپرسیم دوای عەقڵەکەیان هەردووش لە دوێک بریم. نا وەڵا یەک بێک باشترە. ئێوەش دەبری و نابی کاکە چ تا زەرەر کردی بابا. باشە قیڕس لێ دوو قلی لێ باشە ڕاوە ڕا بە باشتر چکە بزانم ئەمنەکە بە دۆڕێم چ دەدۆڕێمەکە بەمەوە چ دەبەمەوە. تەوقات ماچە. نا نا زای سچیا ئەو پشت دەسا سێقلی لێ دەدەی. قالە لەم بدا. ئەگەر تو دۆڕێ ئەو لێت دەدا ئەگەر وەرە ئەو هەست دۆڕێ سوتانەی پێ دەکەم شتوای وەرە. دەستەکانی چی؟ وەرە فیلێ لە مندا. ئەگە عەسلا لێ لۆ ئەتگەرە بە ئەفریقیا تێگەیشتێ فیل بێ لێت دەدا، فیل لێت دەدا. ئەگە عەسلا لێ سلاکەی خۆتان سلاکیدان. ئەو تەرعش کۆنترۆل لۆی گۆتیان. بەردە وەرە واز لێ واز دەکەم من بینە کاکە بسەسە پرسیار من نەکەن خۆشتر وەڵای گەمە گەمە ناکەم نیە کاکە. ئەرێ وەڵا. وەڵای گەمە ناکەم. ناکری کاکە. حەسان لێ نییە؟ کورە نا وەڵای چی شتیان لە گەمەی نییە. نا. ئەوم دانەیە. وەڵا چی گەمە نییە؟ منێت خوا. کاکە زای یعنی واسی مادەم هالەی بەدەستان لێ ناکەین. مادەم ئەو هالەیە ئەو بینەران باگەرم ببنەوە. لۆکن کوردە سەرماکە. گەرمای پەنجایە. دەچینەوەکن کوردە تەمسیلێکەش ئەو فەڵتەشمدا. سێوکن کوردە تەمسیلێکەش. و هەموو ژیانی فەڵتەیە. هەموو بینەران بزانە. خەرچی نام تام بزان بەغاوە هەموو ژیانی فەڵتەیە. کورە دەدرەنگە کاکە دەدرەنگە کاکە دەدرەنگە کوردە تەمسیلێ خۆم کاکە. یاڵا برام ها یەک دوو سێ. وچی کردووە؟ آه. نا بێتاقەت دانیشتی؟ بێتاقەتم. آه؟ زۆر. هەر بێتام. کە باش تاقەت درێژ کردن خۆشە؟ ما خرانە بیارێ قالەتش بخۆم زەی تڕەماشم لێ بچێت واز لە من ناینی. چیوە؟ نا بێتاقەتی کورێ؟ دوێنێ چ ڕۆژە؟ زان جۆگەی خۆش و چای بینیەو. جۆگەی خۆشە. آه. ڕۆژ یعنی نازانم سمێ چ ڕۆژە جەنابت. نه. ولا سەری سەر وەرە ئەکرد بەخورا. ئێ چی سەری سارە سەری سارە چی خەرکی؟ سەری سارە چییە؟ سەری سارە خۆ چۆ خەرکی؟ وە چی ئەو خەرکەی؟ وە چی ئەو خەرکەی دەزای کووە؟ کووە؟ دەستە من؟ ئا قۆرە قۆریە دەچێشی لەگەڵ کابرای پیاسەی دەکەی لە پارک و مارکە. نەگوشی جەناب بێ لێرە دانیشی هارە سینگل سینگل بسوڕێوە. وەزعەت زارەش لێ خوا. کورە هەر نێرگەلەی دێ. ئەرێ وەڵڵا. بە قورئان ئای. قالە ئیمانم نەمایە لێیان. لە چێ؟ کورە لەوانەی قەل و ملیان هەیە. چەند خۆش بەسەر کامێرە دانیشم؟ ئەرێ بە قورئان. ئەمنیش چێم نەکنە. وایە بە قوربانم. چ دروست کردیە، چ دروست کردیە. خە عالەم دەستی قەلی دەگری. سبەینێ یەک لەسەر قەراتێ، هەندێک لەسەر قەراتێ، هەندێک بەکن ئاوەکەی ئەوەی هەیە، نافورەکەی. نافوری. باغی شار. بەڵێ. هەندێک بێدا دەچن. کورە دەچن لەو پارکە خۆشخۆشانە لە سامی عەبدوڕەحمانی شانە دەری. هەموو دەچن پێکەوە دادەنیشن لەسەر بەردەکەی. ئەها دادەنیشن ئەو دەستی وی گرتیە ئەو دەستی لە ملی گرتیە هالا ئێ هەمووی چی لەگەرە قالە پێ سارە نیە لۆ ئەنە سارە نیە لۆ مەنا زای خەڵستە خۆم. لۆ من بەس ڕەقەمەکە دەگۆڕێ. زای خەڵستە خۆم. لە چێ؟ وەڵاهی پاکەتم هەیە ماتە پاکەتەش بکڕ. تخوا. لای بزانم هیچ دەست بە جغارە خواردنێ بکەم. وەنیە تخوا. ئەرێ وەڵڵا. جەوەکەی دەیەوێ کاکە. توازەوەی نییە؟ ئێ. ئەو ساڵی نوێیە؟ وەڵا لەکنەوە بەس ڕەقەمەکە دەگۆڕێ. وەنیە تخوا؟ باوەڕ دەکەی ئەو پانتۆڵە زیاتر لە تۆ خزمەتی منی کردیە. وەنیا دوو سات پێ بەڕێ کردێت سێ سات وەنیا وەتی بە بیرم دەرێ کرد. وەنیا. گچکە بووین داخل لێ کڕی گۆتی کوڕم گەورە بێ بۆ دەگاوامە. ئەرێ وەڵا ئەمە حسابی خۆشم کرد بۆ ئەو دەماوێشی کڕیم ئەو دەمای ئەلێرەم بۆچی کڕیم حسابی خۆم کرد بوو گوتم با بەشم کە چیم نەدی پێ بچم پارەی لە پانتۆڵی سەرف کەم ئەو عەیب و عارم دادەپۆشێ هم ئەتوش حتى عەیبەکەم ئەم خەرجی بات خزم پێ بخەنی بوو. ئەمن قەناعەت کە قالە. کورە قالە کە کەس چی ئالە گەبرا دەکە کوێت لوم خێم دەکە کورە خۆشم سەر کۆلە دان خۆی بەخۆم جەوم دەسی گڵم. دەستی پێ کرد پرتە پرت پرتە پرت ها. قالە لۆ نایەوە چی برایان ئیشێش بکەین. چ بکەین قوڕ بەسەر. کورە دەڕاوە ڕاغەرەت مەڕوو ئەمون فکرەکەم پێ فکرە. چییە؟ باشە و حەسی گرینە. با. ئاها دەچین سبەینێ سەری سارە. شەوەکەی ڕمپ گرم شۆپ دەتەقیتەوە وەنیا تەقەتەنور. ئا تەقەتەنور وێ ئێ ئێ. خەرج دەکا. هەڵدەپەڕی. دەستی قەلی دەگری. کاکو ئەوها. دەچنە پارک مارکە وەنیا. ئا. بچین بەس مەوعیدان دەگرین. هیچ ئەوەی لەگەڵ. وەنیە تخوا. وەنیە تخوا. هەم ئیشێکی خێریە و. خواش پێ خۆشە. وەنیا. والله. لەو ڕکژانتە. نا خۆ پێکەی نمات. دەی. خواش پێ خۆشە. وەنیە تخوا. هەر زۆر. کورە ئێستا مەلا بزانێ ئەوە شتێ دەکەین بە سبەینێ خۆت بۆ من. هەر لەسەرمان دەدا عایلە لە خۆت بۆم وتبا. وەنیا. والله. بچین. دەچین تێ دەچین سبەی بەس ئەوهانە نا. قالە بۆ نە عەیب نە لە گەرم دی نە لە گەرم دەچم. یا جەحیا ویتیە کردی سەر. نا بابە نا ئەتو نازانی ئەو من دەزانم. دەزانی چ دەکەین؟ چ دەکەین دی؟ دەچین یەکو قەمسە لە ئەومانەیە ئەوەی عەسکەریەکە. کورە نازانی چ دەکەین؟ ئەو دەلێگەرە با نا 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 زا ئەم بشتە شکەیە. جلی ئەوەیە بە دەکەین. بابە نوئێل. نا بابە نوئێل نابی. نابی. ئەخە خەرک نی نادیسە بابە نوئێل خەرک دەست بەڕێکی دادێنی و ماچی دەکا. وەیە؟ ئەدی. ئەدی ئەمن دەمەوێ سامان هەبی سام. هەی بەت. خەرکی نام بترسێ. بترسێ. دەچم. دەچین. بە جلکەکی عەسکەری یەکەم جار. عەسکەری جوان. ئەو یەکەم جار ئەو تەبعەن زۆر جلکی دەگۆڕێ نابێ جلکی بین. ئای زۆر دەبین. بە جلکی عەسکەری لۆ نموونە کچە و کوڕێک دەبین یا پێکەوە. استغفر الله پێم ناخۆشە پێم ناخۆشە بەخوا خۆشە کچەک لەگەڵ ئێ. ئێ دەچین چ دەکەین؟ چ دەکەین؟ دەچین دەین هەستە بەڕێز جەنابت دەزانی ئێرە شوێنێکی گشتیە قەدەغەیە کە کچ و کوڕ لێرە پێکەوە بن ئەمە زەمبی خراپتان پێ نابن ئەمە زەمبی خراپتان پێ نابن یاڵە پێ نابن ئەوەی عەقیبی زەمبی خراپتان پێ نابن نا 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 ئەمە نازانین ئێوە چێنە و چێنینە یعنی لەوانەیە مەسەلەن ئێوە خوشک و برا بن ئێوە ژن و مێرد بن ئێوە هاوڕێ بن هەرچیەک بن یعنی بەنسبەت ئێوە ئەوە کێشە نییە بەس وەکو ئەوەی کە شوێنێکی گشتیە قەدەغەیە لێرە دانیشتن کچ و کوڕ لێرە دابنیشن. کفرە کفرە نابی هە نابی ئێ وەیە نا وەیە ستۆف کرێە قالە وە نەزانی چم پێ نییە دەچینە جێیەکی مەسەلەن ئەو جارە دەچینە ڕێستۆرانتێک هەموو کچ و کوڕ پێک و دانیشتنە دوقل دوقل وەچ کابرای دەکەی کەس دەکەی یا قەمیسی ڕەش ئەوها پانتۆڵەکی ڕەش ئەوها دەچینە دزیەمە عەینەکە چاوی دزی نییە نا ئەی چییە؟ ئەتووە مەکە ما ئیشەکە ئیشەکەی مەکە گۆمە و سەعبەت پێکە ئێستاوە ئەی دەی ناکەین یعنی فول ڕەش پۆش وش تعزیمە ئێ دەچین چ دەکەین؟ چ دەکەین؟ دەچین دادەنیشین جیازێکی بینە ئەها نەیم ئەها دەکەین بەرێ ئەلۆ ئەلۆ کێ؟ وەڵا حەمە ئەوەی ڕاستی بی خوشکەکە لێرە وەڵا کابرایەکە بچین وەڵا هەموو یەک یەک دوو دوو سێ سێ قرچە قرچە لێ هەموو کورە ڕاوەستە پیرت شەکرێ کرد ئێ ڕاوە پیرت یاڵا دەی کووە بە شەڕەفەک خۆ بگۆڕ ڕاستە. بڕۆین. یەڵا. ئیدە راوەستە سبەی نییە؟ ئیتر خۆ حازر دەکەن جا داخل دەکەن و بارگم لەوان تێک دەنێ. وەڵا. هەستە. وەرە. وەرە بسوڕێ. یەڵا وەرە ئێرە. سڵای خواتن لەبێ هاتینەوە لەو کورتە فلیمە هەندێک پرسیار وڵامی ڕاقیمان لە حەزر کردینە بەس لە کەمیشتەوە ئەوە ڕاستی برێن ئەگۆ ئەکتەرن بای خۆ سوبعەتمان تێکرد ئەوەندەی بەس ئەوەندەی سوبعەت ناکرێت دیکە نەددی. لە کمارەوە سوعبەت پێ دەرەوە دەرە سوبعەت. ئەی کاکە وەلای لە کمارمەوە وایە. دووەمیش لە کمارمەش پێ دەرێن گاڵتە و گەپ. دووەمیشت نابێ ڕوونکردنەوەی تێدا بی بەس ئەگەر ناو ناوەکەی دەینی ئەگەر نا بەس بەڵێ و نەخێرە. ڕوونکردنەوەی تێدا نییە وەڵا ئەوە بە فێران بیدێ و باشە ڕوونکردنەوە یعنی سەر ڕوونەکەی بکەیەوە ڕووکەیەوە یعنی چیەوە؟ ئەها. ئەم باخوا و چێژم بەخوا ئەو یەکەمین پرسیار. وەڵا. وەڵا دیارە. دیارە لە قاعەی دەوامیان کردەوە پرسیارانە. پرۆتینی دەخۆن پرۆتین. ئەزەش ڕازێک شتان لە یەکەمین نەفەر دەبی لە قاعەی دەکەین. ئەی؟ وەڵای. ئەنە خۆ دانە دەبوو. پرسیار یەکەم ئایا خۆشەویستە دەیە؟ بەڵێ. ناوکەمان بدە. نادەم وەڵا. وەڵا ئەوەندی ئەم زانێ بم قالە سینگل بوو. وەڵا بەلای گرتیا. دوورێ دوورێ قلە. باشە برام لە لە بەلای کەس. منەوە قلەی گرتیا. برام لە بە هۆکاری نهێنی و ئەو لە ئەو لە ناوی ناو ناو. ناو ناو. باش. دەخوێنی و ئەگە دەخوێنی پۆلیسەنی. بەڵێ 12. دەبێتی وەی گو زام گوت پول آه، بەخۆش دەزانی و بەخۆش وەی گو. ئەخ برام لە بینەرە. دەی دەی. جوانترە. ئایا هاوڕ ڕاستەقینە دەیە؟ بەڵێ. ئەگە بکرێ ناوەکەمە بدێ. زۆر بەڵێ. ئەگە پیاوی ناوی من ناری. نا ناو زۆر ناتان ناوی. ئەگە پیاوە ناوی من ناری. ئەنا ناوی کەس نارم بەخۆی. کورە خە دوارە لای دەتبینمەوە. ناویم برێ. کاکت ناوەکان برێم آه. ڕیز دەکەم بەخۆی. ناخی بێکەم دادبی. بەس ئەها ناو- ناوەکان دەری ناوەکان دەری لە باشەوە بۆنە لە یەکەم لە نزیکترین کاکە برایە. هەمەرێ تاز هەمەری. لێگەر نەرێم باشتر بەخۆی. هەمەری. چونکە زۆر یەک لە یەکێ پیاوترن. ئەرێ وەڵا هەمووی خۆشەویستن. ئاخر ناوی یەکلی زۆر زۆر نزیکمان دەوێتین زۆر زۆر. کاکۆ تا یەک وەڵا لە هەمووان نزیکترم ئێستا. نا ئەوە نازان بەس کاکە مەرێ ئەویش مەرێ بەخوا ئەی بری دەوی ئیم بری. بەخوای ئاخر بەخوای برادر نزیک سێسا برادر نزیک. ئاخر بەڕاستی دەبی ناوەکمان بدەین. ئەمن ئێستا برادرم هەیە بۆ خۆی لێ ڕادرم ئێستا تەلەفۆنی لۆگەم بێتە ئێرە. هەرە نا. برام برا بەڵا لە قاق شوشتنێ تا شوشتنی لەگەرما. ئەخ قەینا ئەس خۆش مەسەلەن نەچوو. بێ لەوەی برێم دەفتەرێک نارێنە پارە. بزانە دەفتەری سەد پەڕیوان. نا، نا، هانی لەگە خۆی دێنی. برام دەبی نا دەفتەرێکی لۆ ناوی وەگرە. ناوی نانی بەخۆی، ناوی دەفتەرێکی لە کەس بۆم وەگرە وەڵای گەلەک گیشم بە پارەی قالە. بارەکەم وەڵای لێ جامان. وەڵام بارەکەم لێ بکە. قانونی بەرنامە خێری بناو. نا بەخۆی ناو نارێ. کاکە واز لە قانونی بەرنامەی بەرنامە واز نابێت، کاکە لەگەمەی دەیش بکە. قانون برام بەرنامە. وەڵای لەگەوان ناکرێت. دەیکە. لێیان نابێەوە. لەگەر یارەکانی دۆمینۆ و کۆنکان و تاڵ و ئەوانە دەکەی ئەو گەمانەیش دەکەی؟ کوی لەگەڵ بەڵێش. یاران؟ فیل هێشتا لە شار لە بەشێخەتەوە. ئۆی؟ ئەمن. نا، نا، خەتە نا. فیل نی. ئەو آه، فیل هەیە. آه. والله، ئێ. یعنی برەگەمەکان دەکەی آه. ئەوانە. برام. ئەدی دەردە دڵی خۆ لای کەس باز دەکەی؟ آه. بەڵێ، با بریم سەقەف. ئەهتا. الله. ئەو خەریش وڵا تووشیان کرد. ماشەڵڵا چێ کاویا ڕووی لەو دەکەم تەبیعەتم پێی دەچێت. باسە خۆشەویستە دەیە؟ چ؟ خۆشەویست. دەخورێ. ئەوە عەزەکە قالە. کورە توزای خۆشەویست چییە؟ نازانی؟ کورە ئەو قلەکی گر بوو با قسەش ئەو خۆشەویست قلە، بوو. ئەو قسە قلە. ئەو قلە چ قلەکی گر بوو؟ ئێ. چ بۆ مۆرایدی؟ گوتی باش خوشکم. دەست بەجێ. بەرەوە خۆشەویستی قەل. جا مەرحەبا. هەتا. قل. کوروشتانە چی بابە قەلم لۆ چییە؟ ئەمە ئەو قەلم. یعنی قلە نییە. چ؟ ئایا نا؟ چ؟ قلە نییە یان نا؟ آه، قل آه نا نیتم دەچیم بوو. ئا، نەچێت. ئەری دەخوێنی، ئەگەر دەخوێنی پۆلی چەندی لە چی؟ ئەمن؟ آه. وەرە خوێندنم شتانم تەواو کرد لە مێژە. لە چەندەوە؟ درم تەواو کرد لە چەندەوە. لە یەکی ابتدایی هەتا خلاص دەبی تەواوم کردیە. هەتا لە تەواو کردیە؟ ئەدی. پەیمانگەم تەواو کردیە. پەیمانگای چی؟ وەڵا بە حیساب ئایتی بوو. ئەدی ئاوڕ ڕاستەقینە دەیە؟ قۆپیم و پێ شتانە. ئاوڕ ڕاستەقینە دەیە؟ یعنی هەر بە قەسیش هەیە؟ آه، هەیە. ئەرێ وەڵا. وەڵا. ئەرێ وەڵا. مەسڵەحەتی ئێ، زۆرە. سینیە، تو سینی بگە برادەری خۆتانێ هاوڕێ بە قسەکان. ئەو سا بچکۆکان. آه، ئەوەی سینیە گەچی. نا، برا، خزمەت نا، نییە. عادی نییە. هاوڕێی یعنی مەقسەدت ئەوەیە پیاوی جدی و پیاوانە و موقف. پیاوی. پیاوەتی. پیاوی پیاوەتی. هەروەڵا برا. ئەمن هەر کەسە کە هاوڕێتیم کرد و لەگەری گەڕام و یعنی ئەوە دیارە هاوڕێی ڕاستەقینە نزیکە گەر لەگەری ناگەڕم کابراکە بزانم هاوڕێ ڕاستەقینە و لەگەری بگەڕم. قارە. وەڵای ڕێی خۆتە. ئەدی لەگەڵ گەمەکانی دۆمینۆ و تاوڵە و کۆنکان وانە دەکەی کوی؟ تازە ئەو زارەکانە لای ئەوی نازانم. ئەدی دۆمینە. کورە قەپات معادل لەک نەخۆمە هەپی بەیاز و هەپی چ پێ دەمینی کەس نارێ خارەکانی زۆم حیسابکە هەموو لەک نەخۆمە. ئەدی ئاخر پرسیار. کوکانیش دەزانم ڕاوازە پرسیارەکە بینە لعیبێ برێتنم دێمە بەرامبەرت. ئەمن دێم ئەمن دێم. بە جۆکەری تاوا دەکەم. وەڵا. ئەدی کولا برا بڕۆ وەڵای گەمەی فەیازی لێ دەبم. وەڵا. ئەوە چی قسە؟ دە باشە دوای گەمەی دەکەین ئەمە. ئێ تاوا برا. کوکانم پێ. خۆ خۆ بزر نەکەی. لە پاشە بەرنامەی تا ئەوەی دەکەین. لەلێ گەرە با پرسیارەکەی کە بکە کاکەوە. برام دەرراست وەلا تاخیم. دۆمینت پێ نییە؟ دەردڵی خۆ لای کەس باس دەکەی؟ واتە گازینۆ دەکەین. کاکە وەڵای. دەی کاکە دەی. بڕۆ. برێ دەی برێ. بڕۆ ئێستا. لای گە دەڕۆ خۆشە برێ خۆ لەگە قالبی بوون زادە نیشی. تەمسیل چی دەکەی؟ ئەها برام دەردڵی خۆ لای کەس باس دەکەی؟ ئەم درم دەرد و شتانەی نییە. کورە تو زانی. درم هیچ عیب نییە ئەو خەم لە سەر خۆ. بەینەکان کە تەختیدی درم هیچ عیب نییە. قەدم لە خەم لە چ خۆم کاکە. خەم لە چی دەبووە؟ وەڵا. سیانی دوو کەس باس ناکەی. خەم خەفەت شتەکانت. کورە نا وەڵا هەموو کەس باش نییە بەڕای من. نا نا ئەنی نەفەرێک متمانە پێکرا. شێخ. بەڕای من هیچ کەسێک شایانی ئەوەی نییە خەم و دەرد و یعنی دەردە دڵ و هیچ شتێکی تو بزانیتن سڕیات تو بزانیت لەبەرەوەی ئینسان وەکی شتی دیکە نییە دەتانی لە ئاخر چرکەی هەڵگەڕێتەوە یان شتێک بووی قالە پێ مەکەنە بووی بە جدی. شێخە تو تەمسیلی وا نییە. سەبرام لە کۆتاییدا ستانە لۆ بینەرەکانتان لێرەوە چیان پێ دەڵێن؟ وەڵڵاهی دەستنوێژم لە کەسیان ناشتێ چاوی مێ ماز دەکەم. ئەدی کاکا لە جەنابت ستەی لۆ بینەرەکان و چیان پێ دەڵێن؟ ئەوە لە ماری من پێی دەرێن قالە قوڕاوی کا قالە چییە؟ قال لە بیرتە پێم دەگوتی سێ جار لە سێ گاز کە برێ قەیتانی قۆنەرە قاوەیەکانی قالە قوڕاوی لە قەبرستان قرتاکە ئێستاش فێر نەبووە. دێ بەرنامەشی چخواکە پۆستا کرد پێم برێن تەماشا دەکەم ئەوەندەی لە بەرکەم سکرین دەکەم. ڕیکۆردە سکرین. سکرین ڕیکۆردە خۆی. سکرین. سکرین ڕیکۆردە. کاکە بەرز بووین یەقل. ئەرا لە کۆتاییدا چم هەبی سڵاو ڕێز و خۆشەویستیم بۆ هەموو هاوڕێیان چاویان ماچ دەکەم ئەزیز و خۆشەویستم هەم لای هیوای کاتێکی شاد و خۆشی هیوادارم ساڵی 2023 ببتە مایەی ئەوەی کە خۆشی بۆ وڵاتەکەمان وەرەو ناشبێ بەڵام هەر خۆشە و قسان. ئینشاءاللە دەبتە وڵاتی. هانا ئینشاءاللە نابتێ. خۆشی. ئینشاءاللە کۆتایی بە ناخۆشەکان دێ و خۆشی ڕوو لە کوردستان و لە هەرێمەکەمان و لە ئەو چار پێنج پارێزگایە دەکا بە گشتی ئینشاءاللە. ئینشاءاللە. و هەروەها چاوەڕێ کاری تازە و جوان و جوانتر و باش و باشترینیش بنە گروپ مێرسترە. ئینشاءاللە. بەشی باسمان کرد و لە کاکە شێخە و کاکە شەنگە و لای باناویش بینین. فەخری ئەندەگەی شێ بوو پێی نەکرا دەناویش حەزی بوو لە ئامادە لێرەکانە. ئێستا و ڕێزمان هەیە لە بۆی هیوادارین کە سڵاو ڕێزمان لە کاکە شەنگەیە. وەڵای سڵاو ڕێز باشە لەوە تەلەفۆنیش پێی چ پێی دەکە بە نا مەسەلەن جوانترە. داگری خۆ تەمەشا بەرنامەی وە ناکات بۆ خۆی بەرنامەمان لەگە دەکا. خوا ئەدی. ئەخێ نا بەس مهم ئینشاءاللە هەموو لایەک ساغ و سەلامەت دەبن و ساڵ 2023 دەبتە مایەی خۆشی و ئارامی و ئاسایش بەرقەرار دەبی و چاومان هەموو لایەک بەبعد دەبی بەدەری کابرا وتنی چاوە کەمی چاوە بانگم دەشوی لەم. لێرەدا هاتینە کۆتایی بەرنامەکەیەوە هیوادارم بۆ ساتێک دڵمان خۆش کردن لەگەڵ کاکە شێخە و کاکە قالە و دەستخۆشتان لێ دەکەین کاک قبوڵتان کردبێن لە بەرنامەکەمان و وڵامیان بە زۆری نیە چونکە خۆ بە قبوڵکردن نەبوو قبوڵکردن بەیانەدا. وەرە بەشەق هێنامە بەشەق. ماڵتان ئاوا بێت و هیوادارم کاتێکی خۆشتان لەگەڵ ما بەسەر ببێت.